بەڵێ ئازان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە ڕێگاکانی پاراستن و بەخێوکردنی ڕۆکە جوانەکان دەکەین، بزانین باشترین ڕێگایەک چییە کە لە ماڵەوە یاخود لە باخچە لە دەرەوە لە یاخود لە شوێنێکە کە باخێکمان هەیە ئەو ڕۆکانەی کە بۆ جوانکاری لە ماڵەکانماندا دایدەنێین باشترین ڕێگایەک چییە بۆ پاراستنیان بۆ بەخێوکردنیان و لەگەڵیشیدا ڕێگاکانی زیادبوونی ئەم جۆرە ڕۆکانە چین؟ لەگەڵ چەندین بابەتی دیکر و پرسی دیکە لەگەڵ میوانەکەمان باسی دەکەین بەڕێز خاتوو شادی ئازاد ئەندازیاری کشتوکاڵی گفتوگۆی ئەم بابەتە دەکەین خاتوو شادی سڵاوی خوا لێبێ سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس سڵاو لە ئێوە بێت زۆر سپاس بۆ میوانداریتان خۆشحاڵم ئەمڕۆ کە ئامادەم لەگەڵتان بۆ قسەکردن لەسەر بابەتێکی زیندوو و پەیوەست بە ژیان. زۆر سپاس. زۆر سپاس. خاتوو شادی ئەگەر سەرەتا بۆمان باس بکەی مەبەست چیە لە ڕۆکە جوانەکان؟ بە کامانە دەوترێ ڕۆکە جوانەکان؟ بەڵێ سەرەتا ڕۆکەکان بە عام و بە گشتی کە سەرچاوەی سەرەکی دابینکردنی ئۆکسجینن، ئەتوانین ئێمە ئەم ڕۆکانە بە گشتی دابەش بکەین بە دوو جۆری سەرەکی، ئەو ڕۆکانەی کە ئێمە ئەتوانین لە ناو ماڵدا پەروەردەیان بکەین و ئەو ڕۆکانەی کە ئێمە ئەتوانین لە دەرەوە پەروەردەیان بکەین و بە تایبەت ئێمە ئێستا کە قسە لەسەر ڕۆکە جوانەکان دەکەین، ڕۆکە جوانەکان ئەو ڕۆکانە دەگرنەوە کە ئێمە ئەتوانین بۆ چەند مەبەستێک پەروەردەیان بکەین. بۆ نمونە ئەو ڕۆکانە بۆ مەبەستی جوانکاری ماڵەکانمان و باخچەکانمان و پارک و شوێنە گشتیەکان ئەتوانین سوود لە جوانیان وەربگرین ئەویش بە هۆی ڕەنگەکانیان و شکڵ و شێوەکانیان و هەروەها ئەو بۆنە خۆشەی کە بە شێوازێکی سروشتی هەیانە. ڕۆکە جوانەکان ئەگەر باس لە جۆرەکانی بکەین زۆر زۆرن جۆرەکانی هەر لە دار و دەوەن و هەروەها ئەو ڕوەکە گیایانەی کە ئێمە وەکو چیمەن ئەتوانین سوودیان لێ وەربگرین و ئەو ڕوەکانەی کە مەبەستمان لە سوود وەرگرتن لێی تەنها بۆ لێکردنەوەیە واتە گوڵی لێکردنەوە و هەروەها بێجگە لەوەی کە ئێمە بە شێوازێکی سروشتی ڕۆکە جوانەکانمان هەیە ئەمەش بەعام جۆرەکانی ڕۆکە جوانەکان دەگرێتەوە. زۆر باشە خاتوو شادی، جگە لەوەی کە بۆ جوانکاری بەکار دێندرێن ئەم ڕۆکانە، لەوانەیە کۆمەڵێک سوودی دیکەیشیان هەبێت، هەر چ لە ڕووی تەندروستیەوە چ لە ڕووی دەروونیەوە بێت، گرنگترین سوودەکانی ئەم ڕۆکانە چییە کە کەسێک لە ماڵەکەیدا بەکاری دێنێت؟ بەڵێ، ڕۆکەکان بێجگە لەوەی کە ئێمە لەلایەنی پزیشکیەوە چەندین سوودی گرنگیان لێوەردەگرین کە ئەمە لایەنی پزیشکیە و ئێمە کەمتر ئەچینە ئەو بابەتەوە، بەڵام وەک لایەنی ئاسوودەیی دەروون و ئارامی ڕۆکەکان چەندین توێژینەوەی گرنگی لەسەر کراوە کە ڕۆکەکان هۆکارێکن بۆ ئاسوودەیی دەروون و ئارامکردنەوەی دەروون و لابردنی خەمۆکی و جەنجاڵی و ئەو حاڵەتانەی کە مرۆڤ بەهۆی تەنیاییەوە یاخود بەهۆی پەستانێکی دەروونیەوە یان بەخۆی مشکیلەیەکەوە تووشی ئەبێت. ئەم ڕۆکانە چۆن کار ئەکەنە سەر ئاسوودەیی دەروونی ئێمە؟ ڕۆکەکان لەبەرئەوەی کائینێکی زیندوون و ئێمە ئەگەر لە ماڵەکانماندا یاخود لە باخچەکاندا پەروەردەیان بکەین و گرنگی بە چاودێریکردن و گرنگی بە گەشەکردنیان بدەین ئەم ڕۆکانە ئەبینین ڕۆژانە ڕۆژانە ئێمە گەورەبوونیان ئەبینین و هەست ئەکەین کە ئەم ڕووەکە لەگەڵ ئێمە کاردانەوەیەکی هەیە و ڕۆژانە گەڵای تازە دەرئەکات یاخود گوڵێکی تازە دەرئەکات و گۆڕانکاری لە ڕەنگەکانیدا ڕوئەدات و بەهۆی ئەمەوە ئێمە ئەتوانین ڕۆژانە هەست بە ئارامی دەروون بکەین و هەست بە دڵخۆشی بکەین. بێجگە لەوەی کە ئەم ڕۆکانە لە ناو ماڵدا بە تایبەتی ئەم ڕۆکانەی کە گەڵاپانن دەبنە هۆی بەخشینی ئۆکسجین و هەڵمژینی گازە زیانبەخشەکان کە لە چواردەوری ئێمەدا هەن. لەبەرئەوە توێژینەوەی زۆر زۆری لەسەر کراوە کە ڕۆکە جوانەکان، ڕۆکەکانی ناو ماڵ، ئەو ڕۆکانەی کە لە باخچەکاندا پەروەردە دەکرێن بەهۆی بوونی ئەو ڕەنگە جوانەی کە هەیانە بە تایبەتترین ڕەنگی سەوز کە هۆکارێکە بۆ ئارامکردنەوەی دەروون و هەروەها زەبر و پەستانی دەرەوەش لەسەر دەروونی مرۆڤ لادەبات دەبێتە هۆی کە ئەوەی هەست بە ئاسوودەیی بکات و بێجگە لەوەی کە ئێمە ئەگەر ئەم ڕۆکانە لە ئۆفیس و لە شوێنی کارەکانماندا پەروەردە بکەین دەرکەوتووە کە کاریگەریی زۆر باشی هەیە لەسەر بەرهەمداری مرۆڤ واتە دەبێتە هۆی زیادکردنی توانای مرۆڤ بۆ کارکردن و لابردنی بێتاقەتی. زۆر باشە خاتوو شادی گرنگترین ئەو ڕێگایانە چین کە ئەو کەسانەی خولیایانە ڕوەکەکان لە نێو ماڵەکانیاندا هەبێت یاخود گوڵەکان یاخود لە دەرەوەی ماڵەکان لە حەوشەیەکە گرنگترین ڕێنمایەک چیە بۆ دەستپێکردنی ئەو کەسانەی کە ئارەزوومەندن گرنگی بدەن بە گوڵ و ڕوەکە جوانەکان؟ بەڵێ ئەو کەسانەی کە حەز ئەکەن گوڵ بەخێو بکەن لە ماڵەکانیان یاخود لە باخچەکانیان وە زانیاریکی کەمیان هەیە یاخود لەو بوارەیان نەیان خوێندووە و شارەزایەکی کەمیان هەیە بەڵام حەز ئەکەم پەروەردەی بکەن ئێمە کەسانێکمان هەیە لە خانمان و لە پیاوانیش کە ئەڵێ من حەز ئەکەم ڕوەک پەروەردە بکەم حەزەکەم گرنگی بە چاندنی گوڵەکان بدەم و لە ماڵەکەمدا بیهێڵمەوە بەڵام تەنها ئەو کاتەی کە ئەیکڕم ئەم ڕۆکە جوانە و پاش ماوەیەک ئەم ڕۆکە لەناو ئەچێت. ڕۆکەکانیش وەکو مرۆڤەکان پێویستیان بەوەیە کە ئێمە گرنگیان پێ بدەین و بەردەوام چاودێریان بکەین بۆ ئەوەی بزانین کە هیچ کەمیەکیان نییە کە هیچ نەقسیەکیان نییە و ڕۆکەکان بۆ ئەوەی گەشە بکەن پێویستیان بە چەند هۆکارێک هەیە پێویستیان بە ئاو هەیە پێویستیان بە خۆراک هەیە و پێویستیان بە هەوا و تیشکی خۆر هەیە، ئەمە پێویستیەکانی ڕوەکە بۆ گەشەکردن و ئەو کەسانە ڕێنمایی شارەزایان و ڕێنمایی ئەو کەسانە ئەکەین کە شارەزایەکی کەمیان هەیە لە پەروەردەکردنی گوڵدا بەڵام حەزیان لێتی ئارەزویان هەیە چی بکەن ئەم کەسانە لە پەروەردەکردنی ئەو ڕۆکانەوە دەست پێ بکەن کە بەرگەگرن. واتە ئەتوانن خۆیان بگونجێنن بۆ بارودۆخە ژینگەییە قورسەکان، بۆ نموونە بەرگەی بێ ئاوی ئەگرن، بۆ نموونە بەرگەی خاکێکی لاواز ئەگرن. هەندێک ڕۆکمان هەیە ئێمە لە دەریشەوە لە ناو ماڵیشدا ئەتوانین بە ئاسانی پەروەردەیان بکەین و پێویستیان بە گرنگییەکی زۆر کەم هەیە. کە ئێمە سەرەتا لەم ڕوەکانەوە دەستمان پێکرد، وردە وردە ئێمە خۆشەویستیمان بۆ پەروەردەکردنی ڕوەکەکان زیاد دەکات و ئێمە هەست ئەکەین کە کارێکمان کردووە، بۆ نموونە ڕوەکێک لای ئێمە گەشەی کردووە، ڕۆژانە ئێمە چاودێری ئەکەین، هەست ئەکەین کە کارێکمان کردووە، ڕۆژانە هەست بە دڵخۆشی ئەکەین، لەبەرئەوە ئەو ڕوەکانەی ناو ماڵ بۆ نموونە لابلابمان هەیە، بۆ نموونە هایدرامان هەیە و چەند ڕوەکێکی تر هەن، مەتات هەیە، ئەم ڕوەکانە کە بەرگەی زۆربەی زۆری جۆرەکانی خاک دەگرن و دەتوانین لەناو ماڵەکاندا بە ئاسانی پەروەردەیان بکەین، خزمەتێکی کەمیان پێویستە و تا ڕادەیەکیش بەرگەی بێ ئاویش دەگرن، تەنها چاودێریی کەمیان پێویستە، پێویستیان بە زانیاری زۆر نییە. لە باخچەکانیش بە هەمان شێوە ئێمە کۆمەڵێک ڕوەکمان هەیە کە دەتوانین بەخێویان بکەین و چاودێریی کەمیان بکەین. ئێمە کە وردە وردە لەگەڵ ئەم ڕۆکانە و خۆشەویستیمان بۆیان زیاد بوو هەنگاومان نا وردە وردە بەرەو ئەو ڕۆکانە ئەچین کە زۆر تایبەتن لە لامان و تا ڕادەیەک پێویستیان بۆ هۆکارە ژینگەیەکان دیاریکراوە واتە جیاوازن لە ڕۆکەکانی تر. بەم شێوەیە. زۆر باشە خاتوو شادی ئەگەر باسی ناوماڵەکان بکەین چ گوڵێک یاخود چ ڕووەکێک ئەتر چ لە مەتات بێ یاخود ئەو ڕووەکانی کە گوڵدارن و هەندێک ڕۆکیشمان هەیە کە هەمیشە سەوزە کامیان زۆر گونجاوترە بۆ ئەوەی لە ناو ماڵەکاندا هەبن چ لە ژوورەکانی میوان بە یاخود تەنانەت لە ژووری نووستنیشدا لەوانەیە گرنگیەکی خۆی هەبێت کە لەو ژوورانەدا بوونی هەبێت کام جۆرەیان زۆر باشترە لە ناو ماڵەکاندا بوونیان هەبێت؟ بەڵێ لەگەڵ ئەوەی کە ڕۆکەکان سوودێکی زۆر باشیان هەیە بۆ بۆ دەروون و بێجگە لە بەخشینی ئۆکسجین کە زۆرترین ڕێژەی ئۆکسجینمان بۆ دابین دەکەن و هەڵدەستن بە هەڵمژینی ئەو گازە زیانبەخشانەی کە لەناو ماڵە داخراوەکاندا هەن ڕۆکەکان ئەتوانین بڵێین ئەبێت کەمێک ئاگادار بین لە هەڵبژاردنی ڕۆکەکاندا هەندێک لە ڕۆکەکان. کاریگەری ئەکەنە سەر تەندروستی مرۆڤ و بە تایبەت مناڵ و ئاژەڵە ماڵیەکان لەبەرئەوە ئەبێت کەمێک لە هەڵبژاردنیاندا وریا بین بۆ ئەوەی کاریگەریی خراپ نەکەنە سەر تەندروستی ئەوان. ئەوەی کە ئێمە ئەتوانین پەروەردەی بکەین و گرنگی بە چاندنی بدەین لە ماڵەکانماندا، بۆ نمونە مەتاد یەکێکە لەو ڕووەکانەی کە لە دەریشەوە و لە ناویشەوە ئەتوانین پەروەردەی بکەین. کە ئەڵێین لە ناوە مەبەستمان هەر تەنها ناوماڵ نییە، ئەتوانین لە ناو خانووە داپۆشراوەکان، خانووە شووشەکان، خانووە دارینەکان. لەبەرئەوە مەتات ئەتوانین پەروەردەی بکەین و دراسینا ئەتوانین پەروەردەی بکەین کە ڕێژەیەکی زۆر باش هەوای ناوماڵ پاک ئەکەنەوە و شێیەکی زۆر باش ئەبەخشن بە ئەو شوێنەی کە ئێمە تێیدا ئەمێنینەوە چونکە ڕەنگە هەندێک لە ئێمە لەوێ زۆربەی کاتەکانی ژیانمان لە ماڵدا بەسەر بین یاخود ماڵ ئاسوودەترین شوێن بێت بۆ ئەوەی ئێمە کە لە دوای ماندووبوونێکی زۆر ئەگەڕێینەوە لەبەرەوە کاتێک کە ئەیبینین چواردەورمان یاخود سوچێکی کتێبخانەکەمان یان سوچێک گۆشەیەکی ماڵەکەمان ڕازاندۆتەوە بە گوڵ ئێمە هەست بە ئاسوودەیی دەکەین و کەمێکی لاکی دەرەوەمان لەسەر لا ئەچێت بەهۆی ڕەنگەکانی و ئەو شکل و شێوە جوانەی کە هەیەتی وە لابلابیش یەکێکە لەو ڕووەکانە هایدرا یەکێکە لەو ڕووەکانە کە ئەتوانین ئێمە ناوماڵەکانمانی پێ بڕازینەوە چەندین گوڵی ترمان هەیە کە ئاسانن لە پەروەردەکردن و تەنها خزمەتێکی کەمیان ئەوێت و بەس زەرەریان نییە توانین ناوماڵەکانمانی پێ بڕازینینەوە. خاتوو شادی، گۆڕانکاری وەرزەکان تا چەند کاریگەری دەبێت لەسەر بەخێوکردن یاخود زیادبوونی ئەم گوڵانە یاخود ئەم ڕۆکە جوانانە؟ بەڵێ وەک چۆن گۆڕانکاری وەرزەکان کاریگەریان هەیە لەسەر ئێمەی مرۆڤ لەسەر ئاژەڵەکان لەسەر ڕوەک بە هەمان شێوە و بگرە زۆر زیاتریش گۆڕانکاری وەرزەکان و بەرز و نزمبوونەوەی پلەی گەرمی یاخود هاتنی پلەی گەرمی لەناکاو کاریگەری هەیە لەسەر ڕوەکەکان بەتایبەت ئەو کەسانەی کە گرنگێکی زۆر ئەدەن بە ڕۆگەکان و زۆر ڕۆکەکانیان خۆش ئەوێت و لە ناوماڵەکاندا نەک هەر ڕۆکی جوانی بگرە ئەو کەسانەی کە لە سوچێکی ماڵەکەیان لە حەوشەی ماڵەکەیان یاخود لە بەلەکۆنی ماڵەکەیان سەوزەکان گرنگی بە چاندنی سەوزەکان ئەدەن ئەو گۆڕانی پلەی گەرمیە یاخود گۆڕانی کەش کاریگەریەکی زۆر گەورەی هەیە لەسەر خراپبوون و لەناوچوونی ڕۆکەکان لەبەرەوە ئێمە ئەگەر پێشبینی گۆڕانی کەشوهەوامان کرد یاخود ئەزانین کە ساڵانە لە چ کاتێکا پلەی گەرمی بەرز و نزم ئەبێتەوە ئەبێت ڕاستەوخۆ ئێمە ئامادەکاری بکەین بۆ ئەوەی کە ئەم ڕۆکانە لە پلەی گەرمی زۆر بەرز و پلەی گەرمی زۆر نزم یاخود پلەی بەستن کە زیانێکی زۆر ئەگەیەنێت بە بەرهەمەکانی ئێمە بە ڕۆکەکانی ئێمە بیپارێزین ئەو ڕۆکانی کە لە دەرەوەن ئێمە ئەتوانین وەک چۆن لە پلەی گەرمی بەرز بیان پارێزین بە دروستکردنی سایە و و ئامرازەکانی سێبەرکردن ئەتوانین لە سەرمای زستانیش بە هەمان شێوە بیان پارێزین ئەویش بە بردنە ژوورەوەیان یاخود بە داپۆشینیان بە نایلۆن یاخود بە هەچ هۆکارێک بێت بۆ ئەوی ڕۆکەکان بە دوور بن لەو پلەی گەرمیە لە ناکاوەی کە تووشی ڕۆکەکانمان دەبێت. زۆر باشە خاتوو شادی من پرسیارێکم هەیە زۆر جار لە ماڵی خۆشماندا مەتاد یان جۆرە ڕووەکێکی تر کە لە وەرزێکە بۆ وەرزێکی تر ئەگۆڕێ شوێنەکەی ئەوێ ئەیگۆڕین یاخود لە دەرەوە ئەیبینە ژوورەوە گوڵەکە شێوازێک لە شێوازەکان سیس ئەبێت و ڕەنگی ئەگۆڕێت و بەرەو لە ناوچوون ئەچێت چی بکەین بۆ ئەوەی ئەم جۆرە لە ناوچوونە لە گوڵەکاندا ڕوونەدات؟ بەڵێ هەر ڕۆکێک پێداویستی بۆ پلەی گەرمی و ڕووناکی و شێ و ئەو بڕە ئاوەی کە ئەیدەینێ ئەگۆڕێت و تەنانەت بڕی ئەو ماددە خۆراکیانەی کە ئێمە پێی ئەدەین بۆ ڕۆکەکانی دەرەوە بۆ ڕۆکەکانی ناوماڵ جیاوازە و بەپێی جۆری ڕوەکەکان، بەپێی جۆری گەڵاکەی و پێی ئەو گوڵانەی کە هەڵی گرتووە، پێداویستیەکانی بۆ پلەی گەرمی و ڕووناکی و تیشکی خۆر ئەگۆڕێت. کاتێک کە ئێمە شوێنی ڕوەکێکمان ئەگۆڕین، ڕاستە ڕاستەخواز ئەکەین کە ڕوەکەمان لاواز بووە، خراپ بووە و نیشانەکانی لەسەر دەرئەکەوێت، بۆ منە پەڵەی زەردباو و قاوەی لەسەر دەرئەکەوێت یاخود بە تەواوەتی سیس ئەبێت. لەبەرئەوە لەم کاتەیا ئێمە ئەبێت یەک گەڕانێکی کەم بکەین بۆ ئەم ڕۆکە، بزانین ئەم ڕۆکە لە ڕووی پێداویستەکانی بۆ خۆر و لە ڕووی ئەو بڕە ئاوەی کە ئەیدرێتێ و لە ڕووی ئەو مادە خۆراکیانەی کە ئەیدرێتێ چەندێکە، چەند چەند مەودای بەرکەوتنی ڕووناکی بۆ ئەم ڕووەکە چەندێکە، ئایا پێویستی بە ڕووناکی ڕاستەوخۆی خۆر هەیە یاخود ئایا پێویستە ئەو ڕووناکی کە بەری ئەکەوێت ڕووناکی ڕووناکیکی ناڕاستەوخۆ بێت، واتە تەناتوانین لەبەردەم پەنجەرە دایبنین. لەبەرئەوە ئەمانە هەمووی کارەکاتە سەر لەناوچوون و مردنی ڕووەکەکان و ئێمە بە ئاسانی ئەتوانین چارەسەری ئەمانە بکەین ئەگەر نەگەیشتبێتە حاڵەتی لەناوچوون. ئێمە چۆن ئەزانین ڕووەکەکەمان گەیشتۆتە حاڵەتی لەناوچوون؟ کاتێک کە بینین گەڵاکانی زەرد و لاواز ئەبێت وردە وردە گەڵاکان ئەکەونە خوارەوە. ئێمە ئەتوانین زوو فرای ئەم ڕۆکەمان بکەوین بەڵام ئەبێت پشکنینێک بۆ ڕەگەکەی بکەین ئەگەر بە تەواوەتی ڕەگەکەی خراپ ببوو لەناو چوو ئێمە واز لەو ڕۆکە ئەهێنین خۆمانی پێ و هیلاک ناکەین بەڵام ئەگەر زانیمان ڕەگەکەی زیندووە و ئەگەری ئەوەی هەیە کە بژێتەوە ئێمە ئەیبەینە شوێنێکی گونجاو دای ئەنێین یاخود ئەگەر ئینجانەکەی خراپ بێت شوێنەکەی باش نەبێت شوێنەکەی بچووک بێت یاخود ئاوێکی زۆرمان ناوەتێ و ڕەگەکەی تووشی بۆگەن بوون بووە و چاودێری ئەکەین ئەگەر ڕەگەکەی زیندوو بوو ئێمە توانین ڕاستەوخۆ شوێنەکەی بگۆڕین ئەو پێداویستیی کە گونجاوە بۆ ئەم ڕۆکە ئێمە دابینی بکەین. باشترین ڕێگاکان کامانەن بۆ زیادکردنی گوڵ و ڕۆکە جوانەکان؟ بەڵێ بەعام ئێمە ڕۆکەکان بەعام بە چەند ڕێگایەک زیاد دەکەن یان بە ڕێگای تۆوە یان بە ڕێگای سەوزە زۆربوونە بەڵام وەک ڕۆکە جوانەکان ئێمە ئەتوانین بە چەند ڕێگایەک زیادیان بکەین ڕۆکە جوانەکان هەنێک ئەو ڕۆکانن کە هەندێکیان گوڵدارن و هەندێکیان بۆ مەبەستی سوودوەرگرتن لە گەڵا و لاسکەکەی ئەچێنرێت، هەندێکیان وەکو چیمەنەکان تەنها بۆ ڕوپۆشکردنی ئەرزەکان بەکاردەهێنرێت یاخود هایدرا کە توانین ئێمە مەساحێکی پێ جوان بکەین. ئێمە چۆن ئەم ڕۆکانە زیاد بکەین لە ماڵەوە بە ئاسانی بە کاتێکی کەم. ئەم ئەم ڕۆکانە وتمان چەند ڕێگاکەی بۆ زیادکردنیان ئەمە ڕێگای تۆ یەکێکە لە ڕێگا سەرەکیەکان کە ئێمە ئەتوانین هەندێک لە ڕۆکەکانی پێ زیاد بکەین بە تایبەتی دار و دەوەنەکانی جوانی یاخود گوڵەوەرزەکان کە بە تۆ زیاد دەکەن یاخود ڕۆکەکانی تر ئێمە ئەتوانین بە تایبەتی ڕۆکەکانی ناوماڵ ئێمە ئەتوانین بە قەڵەم زیادی بکەین واتە ئێمە چەند جۆرێک لە قەڵەممان هەیە قەڵەمی قەدیمان هەیە، قەڵەمی گەڵاییمان هەیە و قەڵەمی لقی و هەروەها قەڵەمی ڕەگیشمان هەیە. ئەمە ڕێگای قەڵەم واتە بە ئاسانی بەشێکی نەباتەکەمان وەرەگرین و ئەیگوازینەوە بۆ ناو ئینجانەیەک و بۆ زیادکردنی ڕۆکەکان بە تایبەتی ڕۆکە جوانەکان ئێمە ڕێگای تەرقیدمان هەیە تەرقیدیش دوو جۆرە یان تەرقیدی هەواییە یان تەرقیدی خاکیە. تەرقیدی هەوایی ئەو ڕێگایە کە لە ئێستادا زۆر سەرکەوتووە بۆ هەندێک لە ڕوەکەکان و ڕێگایەکە نەجاحەت ئەهێنێت کە ئەو بەشەی ڕوەکە کە هەمانە ئێمە لە نەباتی دایکەکەی جیا ناکەینەوە واتە تەنها لقێک لە ڕۆکەکە وەرئەگرین و ئەو بەشەی کە ئەمانەوێت زیادکردنەکەی بۆ بکەین کەمێک ئەیڕوشێنین یاخوم بریندارێکەین و ئەیپێچین بە خۆڵ و هەروەها بە نایلۆن و بە شێداری ئەیهێڵینەوە دوای ڕەگکردن کە دڵنیا بووین ڕەگی کردووە ئێمە ئەتوانین ئەم بەشە ببڕین و بیگوازینەوە ناو ئینجانەیەک ئەمە تەرقیدی هەوایی مان هەیە و تەرقیدی ئەرزیشمان هەیە کە بە هەمان شێوە فەرعێک لە نەباتی دایکەکە جیا ئەکەینەوە و ئەیگوازینەوە بۆ ئەو خاکی کە لە تەنیشتێتی یاخود ئەو ئینجانی کە لە تەنیشتێتی و ئەتوانین ڕاگیری بکەین بە هەمان شێوە کەمێک ڕوشاندن زۆر باشە بۆ ئەو بەشانی کە تەخەشوبیان کردووە ئەمە ئەم ڕوشاندنە بۆچی باشە بۆ ئەوەی کە ئەم ڕۆکە هانی ڕەگکردن بدات واتە ئەم ڕوشاندنە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە ڕۆکەکەمان بە ئاسانی ڕەگ بکات و لە حاڵەتی قەڵەمدا ئێمە توانین بەشی خوارەوەی قەڵەمەکە بریندار بکەین یاخود هۆرمۆنی ڕەگ بەکاربێنین یاخود مەوادی سروشتی دارچینی بەکاربێنین و لە کاتێکی گونجاودا ئێمە ڕۆگەکانمان زیاد بکەین ئەمە تەنها چەند ڕێگایەکە و چەند ڕێگایەکی تریشەم بۆ زیادکردنی ڕۆگەکان کە مەجال هەبێ ئیشەڵا باسێکین. زۆر باشە خاتوو شادی وەکو دەزانین گڵ یەکێکە لەو پێداویستیانەی کە ڕۆک تیا گەشاکات و خۆراک بە ڕۆککادا چ جۆرە گڵێک بەکار بهێندرێ ئایا ئەو بیتمۆسانەی کە لە بازاڕەکاندا هەن بەکار بهێندرێ یاخود هەندێک کەس هەیە دەڵێت گڵی سوور یاخود گڵی ڕەش باشە بۆ ڕوەک و قوتی پێدات کام جۆرە بەکار بهێندرێ باشترینە؟ وەک ئەزانین کە خۆراکی ڕوەک خاکە واتە ئەو ناوەندەیە کە تیا ئەچێنرێت لەبەرەوە خۆشببختانە وڵاتی ئێمە یەکێک لە وڵاتانەی کە زۆر دەوڵەمەندە لە خاکی بەپیت واتە ئەو خاکەی هەمانە خاکێکی زۆر بەپیتە و دەوڵەمەندە بە توخمە خۆراکیەکان و بەپێی ناوچەکانیش ئەگۆڕێت بەڵام بۆ ڕۆکەکانی ناوماڵ ئێمە کەمتر پەینی ئاژەڵی بەکاردەهێنین و زیاتر ئەتوانین پتمۆز و پێرلایت و خاکی ئاسایش زۆر اعتیادیە توانین خاکی ئاسایی بەکاربهێنین و ئەگەر ناو بەناو ئێمە خۆراک بدەین بە ڕۆکەکانمان چونکە پێداویستی ڕۆکەکان بۆ خۆراک سەرەکیە و ئەو تخمە خۆراکانەی کە پێی ئەدرێت لە ناو ماڵ وە جیاوازە لە دەرەوە ئەبێت زۆر لەو لایەنەوە وریابین لەبەرەوە ئەو خاکەی کە ڕۆکەی تیا ئەچێنین زۆر گرنگە و سەرەکیە بۆ گەشە و نشونمایەکی زۆر باشی ڕۆکەکەمان ئێمە ئەتوانین سوود لە خاکی خۆمان وەربگرین و تێکەڵی بکەین لەگەڵ پتمۆز یاخود پێرلایت یاخود هەر خاکێکی تر کە بەردەست بێت و پەینی ئاژەڵیش ئێمە توانین بۆ باخچەکانمان بۆ ئەو شوێنانەی کە داخراو نین ئەتوانین سوودی لێوەربگرین چونکە بەهۆی بۆن و بەرامەکەیەوە ڕەنگە هۆکارێک بێت بۆ کۆبوونەوەی مێشولە و هەروەها ئیزعاجێک دروست بکات لە ناو ماڵدا لەبەرەوە باشتر خاکی ئێمە خاکێکی دەوڵەمەندە و ئەتوانین سوود لە خاکی خۆمان وەربگرین و تێکەڵی بکەین لەگەڵ ئەو خاکانەی کە هەیە لە ئێستادا. زۆر باشە خاتوو شادی ئەمە بکەمە دواهەمین پرسیار بەرەو وەرزی بەهار دەڕۆین ئایا ئەم وەرزە شێوازی بەخێوکردنی گوڵەکان یاخود زیادبوونی گوڵ و ڕۆکە جوانەکان چ پەیوەندیەکی بەم وەرزەوە هەیە؟ بەڵێ وەرزی بەهار بە وەرزی زیندووبوونەوە و گەشە و نوێبوونەوە ناسراوە لەبەرەوە زۆربەی ڕوەکەکان ئێمە ئەتوانین لەم وەرزەدا زیا بکەین بە تایبەتی کە ئێمە باسی ڕۆکە جوانەکان ئەکەین ئەتوانین بە عام ڕۆکە جوانەکان ئێمە لە ئێستادا لە زۆربەی وەرزەکان ئێمە ڕۆکەکان زیا بکەین بەڵام ئەبێت زروفێکی گونجاو لەباریان بۆ دابین بکەین ئەویش بە دانانی لە ناو خانووە پلاستیکەکان بێت یاخود لە ماڵەوە سوچێک گۆشەیەکی بۆ تەرخان بکەین و نەفەقێکی بۆ دروست بکەین یاخود بە هەچ موادێک بێت دایپۆشین لەبەرەوە ئەوەنەی کە من تەجروبەم کردووە و ئیشم تا کردووە من لە زۆربەی وەرزەکانی ساڵدا قەڵەمەم کردووە و سەرکەوتوو بووە بەڵام ڕێژەی سەرکەوتنەکەی ئەگۆڕێت بە پێی وەرزەکان و بە وەرزی بەهاریش یەکێکە لەو وەرزانەی کە ئێمە ئەتوانین زیادبوونی ڕۆکەکانی تیا بکەین لەبەرەوەی ئەم وەرزە بە وەرزی گەشە و نوێبوونەوە و جموجۆڵ ناسراوە بە هەمان شێوە وەرزی گەشەی ڕۆکە سەوزەکانە لەبەر ئەوە لەم وەرزەدا ڕۆکەکان ئەتوانین بە ئاسانی زیا بکەین بۆ ڕێگانی کە باسمان کرد یاخود هەر ڕێگایەکی تر بێت کە گونجاو بێت لەگەڵ ئەو ڕۆکەی ئێمە ئەتوانین بە تایبەت لەم وەرزەدا زیای بکەین بە مەرجێک ئەگەر ئەو خاکی کە تیا ئەچێنین خاکێکی گونجاو بێت و گرنگی بدەین بە ئاودانی و بارودۆخێکی گونجاوی بۆ بڕەخسێنین. زۆر سپاس بۆ ئەندازیاری کشتوکاڵ شادی ئازاد کە لەم تەوەرە لەگەڵمانا بووین زۆر سپاس دەکەین بۆ زانیاریەکانت.